بێریبان ئەی ئاشقترین خەیاڵی شاراوەم، گەڕی دەکەی کۆڵانەکانی بێدەنگی. ئەی نامۆترین من بووم، شەوگارەکانم تەنیان و بە بریسقەی چاوی گورگی دارستانی بێدەنگی دەسڵەمێنەوە. بێریبان گەزیزە یاخی بووەکەی زستان، لە لووتکەی ئەلەم و تاسای لە خۆبایی بوونەوە دێم. خەست دابەزی و مەیار تا مەزرۆی شیرینی لێوت و شەرمی لە ناکاو هەنگاوتم. هاوڕازی دەستی زبر و بیری چۆل و گریانەکانی نیوە شەو، ساقی مەیزەدەتم و دەستەکانم سوورن بە خێنی کاتە کوژراوەکان و زەرد هەڵوەریون لە بێ هەواڵەتیدا و بۆم سێدارەن و گولەی گەرم. چاوەکانم تەنیان و تەنیا چیرۆکی عەشقی کارمامزی ڕاپەڕیوی لێرەوارت بۆ دەچڕن. چیرۆکی بووکی پرستەڕی ژێرباران و سەمای گەڵای زەربی پاییزوەریوی بەهارن. یاخی ئاخ بێریبان، تکەی ئاوەنگیلی مۆیتەڕ مزر دەتکەمە شەرابی ئەبەدی میار. ئەی بیسەری دوایین شەعری لە باران دوور، داچۆڕاوی لە ئاوێنەی شوشە چڕاوی ڕۆحمدا و سەرخۆشی تۆ بە قاشێکی سێ ترشی زەمانی خۆت. ئەی کۆنە دۆستی بەرزەپڕ، دەستەکانم چاولەڕێتن تا دەبارێ ئەوری شعر و شاعیرەکەی بۆ ماچی یەکسیر. لێڵترین ئاواتی ون بوون، من مەست شاعری چاوتم بێریوان. من مەست شاعری چاوتم بێریوان، شاعری چاوتم